زۆر سپاس بۆ سپۆنسەرێکی ترە پرۆگرامی گوڵە دیارێ ئەوێش پاردەی دارین هاوس ئێوەش ئەگەر دەتانەوێ ناو ماڵێکی توانتان هەبێ لە پەردە ئەوا دەتوانن سەردانی پەردەی دارین هاوس بکەن کە ڕیکلامەکەش لەناو پرۆگرامی ئێمە دیارە زۆر سپاسیان دەکەین کە سپۆنسەری ئێمەنا پشتگیری ئێمە دەکەن هەموو جۆرە پەردەیەک بە نرخێکی ئەرزان بە چەندان زۆر هەتا دەتوانن وێنەی ئێوەش لەسەر پەردەکە بنەخشێنن کارگەیەکی زۆر زۆر باشیان هەیە زۆر سپاسیان دەکەین ڕێز سوڵاومان هەیە بۆ مستافەکەم پردەی دارین هاوس لەگەڵ مامە دەڕێنێ لە ئەو خێزانە سڵاوتان لێبێ سڵاو لە تۆش قوربان ناوی بەڕێزت هەردی هەنە دەچێ قوتابخانە بەڵێ ئەوڵانە دوزە سەنگەتم نو زۆر باش کەواتە تۆ زیرەکتری هەرێک لەو گوڵانە دەیبینی پرسیارشتیدا کامە دەوێ گوڵی سوور خۆشەویستان گوڵی سوور بزانێ چ پرسیارێکی تێدا پرسیاری گوڵی سوور دەڵێ ئەم تێکستەی گۆرانی هی کام هونەرمەندە هەرچیم هەبێ بێ تۆ تەنیام بە بێ تۆ تاریکە دونیام هێزم نەمایە نەگریان گۆرانێکی زۆر زۆر خۆشە لە تیکتۆک زۆر بەڵاو بوویتەوە یەک ملیۆن بینەریشی هەیە وا بینەری زۆرە گۆرانەکەش خۆشە بەڵام تێکستەکەی نازانم باشە ئاسانکاری بۆ ئەوێش دەکەین ئەو گوڵی بگۆڕم ئەو زارە بە قسەکانت تۆ کامان لە بژێری بابزانی گوڵی پرتەقاڵی پرسیاری گوڵی پرتەقاڵی بێت ژمارە بڵێ کە بە دوای یەکدا بێن کۆتاییەکەیان کۆتایی بێتەوە پرسیاری گوڵی پرتەقاڵی دەڵێ پێنج ژمارە بڵێ بە دوای یەک کۆی بکاتەوە بکاتە سەد پێنج ژمارەمان پێ بڵێ بە دوای یەک کۆی بکەیەوە بیکاتە سەد پێنج ژمارە مادەم وتە سی و پێنج دەبێ بڵێ سی و پێنج سی و شەش سی و هەفت سی و هەشت سی و هەشت ئەوە ناکاتە سەد نەخێر پێنج بیست نیە پێنج ژمارە بە دوای یەک خۆشەویستان پرسیارێکی هێزریە زیاتر ئەوانەی حەز لە بیرکاری دەکەن ئەو پرسیارەی دەزانن پێنج ژمارەم پێ بڵێ بە دوای یەک بیکاتە سەد نۆت پێنج کۆنۆت و شەش کۆنۆت و هەفت کۆنۆت و هەشت دەکاتە زۆر زۆر باشە خۆشەویستان نایزانن ئەو گوڵەی دانێ بەڵام گوڵێک هەڵگرە بە دیاری کامە گوڵ هەڵدەگری ئەو گوڵە زەردی دەکەی دیاری بۆچی خۆشەویستان و عزیزان هەروەها چەندە پرسیارەکەیان نەزانی بەڵام ئێمە دەیکەینە خاوەن خەلا لەلا سپۆنسەری بەرنامەمان شاری یاری فامەلیفان زۆر سپاسیان دەکەین کە سپۆنسەری ئێمەنە پشتگیری ئێمە دەکەن ئێستا بەو کارتەی بای 20,000 هەر یاریەک ویستیان بە ئارەزوی خۆیان ئەنجامی دەدەن کامە گۆرانی بۆمان دەڵێ دۆڕۆشتی و بەجێشتن دڵی من لە خەمدایە ئەو ملواکەی کە بێدام خوانێ بەرچاو نە تازە دڵداری ناکەم تازە دڵداری ناکەم ئەتا تا تا گەرات و دڵێشکا بێگچای نە زۆر زۆر باشە گۆرانێکی زۆر زۆر خۆشە خوشکیشم دوعا ئەو گۆرانی زۆر زۆر دەڵێتەوە you